بەناوی خوای بەخشندەی میهرەبان خۆشەویستانم زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە ڕۆژێکی نوێی پرۆگرامی یۆرۆ ئەمریکا لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستام دیارە بەرنامەکە بە سپۆنسەری سپۆرت چێک ڕۆژانە لە خزمەتی ئەوەیە بەردەوام ئازیزان دیارە شەوی ڕابردوو یاری لوتکەی نێوان هەردوو هەڵبژاردەی فەڕەنسا هۆڵندا بێ گۆڵ کۆتایی پێهات. ڕەخنەکان زۆرن لەسەر دیدیە دیشامپ. پێیان بەشێکی زۆر لە چاودێرانی وەرزشی، بەشێکی زۆر لە هاندەران پێیان وایە کە ئەم ڕاهێنەرە ڕاهێنەرێکی ترسنۆکە، ڕاهێنەرێکە لە کاتی بڕیارە گەورەکانا ناتوانێت بڕیار بات، لە بەرامبەر هەڵبژاردە گەورەکانا ڕاهێنەرێکی بوێر و ئازا نییە، بەڵکو ڕاهێنەرێکی جەبانە کە لە زۆر کاتا بڕیارەکانی دەبێتە کێشە، دەبێتە گرفت بۆ هەڵبژاردەی فەرەنسا. هاوکات قسە ئەکەین لەسەر یەکێک لە یاریە گرینگەکانی ئەمڕۆ کە ڕووبەڕووبوونەوەی هەردوو هەڵبژاردەی پرتوگال تورکیایە کە هەردوو هەڵبژاردە لە یاری یەکەم هەڵبژاردەی پرتوگال بە زەحمەت لە دوا ساتەکانا بە گۆڵێکی فرانشیسکۆ کۆنسیساو کە توانی گۆڵی دووەم بۆ هەڵبژاردەکە تۆمار بکە بێتە براو سێ خاڵ یاریەکە بەدەست بێنێ هاوکات هەڵبژاردەی تورکیاش توانی بە لێهاتووی ئاردە گولەر سێ خاڵ لە یاری یەکەم تۆمار بکا. قسە ئەکەین لەسەر ئەم بابەتانە و هاوکات کۆپا ئەمەریکاشمان لە پێشە کە گفتوگۆی لەسەر بکەین بە میوانداری زۆر بەڕێز شرۆڤەکاری تۆپی مامۆستا ژوان ئەحمەد. مامۆستا ژوان زۆر بەخێر بێی خۆشحاڵ بووین. کاک گۆران سپاس دەکەم. زۆر سپاس بۆ تۆ. بە قەزاش جەژن پیرۆز بێ نەمبینیتی لە جەژن. موبارەک بێ موبارەک بێ ئەرێ وەڵا قسەمان کرد بەڵام هەر لە جەژناوە ئینشاڵا. ڕاستەوخۆ بێمە سەر یاری فەڕەنسا هۆڵندا، ئەو فەڕەنسایی کە پڕە لە ئەستێرەی نایاب، ئەو جیلەی کە دووبارە بوونەوەی کەمێک زەحمەتە، ئەم جیلە لە کە لە هەر جێگەیەکا لە هەر پێگەیەکا تۆ زیاد لە یاریزانێکت هەیە، بەڵام بەدەست ڕاهێنەرێکەوەیە کە نەیتوانیوە مامەڵەیەکی دروست یانی ڕەنگە ئێستا بینەر بڵێ کاک گۆران تۆ بۆ ئاڵێی لە دوو مۆندێلی ڕابردووە ئەم تیپەی بە نازناو شاد کردووە، بەڵام من ئەم قسەیە کەم ڕەنگە لەسەریشم بکەوێ ئەڵێم خێری ئەم جیلەی فەڕەنسا بنووسێ گینا دیشامپ نا بۆ پاڵەوانی مۆندیال سەرەتا لە فەڕەنساوە با دەست پێ بکەین. ڕاستە سڵاو لە بینەران سڵاو لە جەنابت لە کاک بڕیار دیشامپ هەم لە یاریکردنا بەختی هەبوو هەم لە ڕاهێنەرایەتیە باش لە یاریکردنا کەوتوە ناو کەوکەبێک لە نجومەوە لە ئەمسالی زێدان و دیزایی و لاوران بلان و تورام و جۆرکایڤ و لیزەرازۆ و ینی هەمووی نەجم بوون ڕاستە خۆیشی ئرتیکازێکی باش بوو بەڵام کەوتووە ناو کەوکەبەیەک لە نەجمەکانەوە لە سەردەمی ڕاهێنەرایەتیشا بەڕاستی لە هەڵبژاردەی فەڕەنسا بە هەمان شێوە نەوەیەک لە فەڕەنسا هاتووەتە بەردەستی کە هەمووی ئەستێرەی باشن لە یانەکانیانە هەمویان خاوەن توانایەکی باشن لەو شوێنانەی کە یاری تیاکەن بەڵام ئەمیش و ئەتوانم بڵێم تا ڕادەیەک هەڵبژاردەی ئینگلتەرا و هەڵبژاردەی بەلجیکا ڕاهێنەرەکانیان نەیانتوانیوە کە مامەڵەیەکی واقعی و ستایلی یاریکردنی هەڵبژاردەکە بسەپێن بەسەر ستایلی یاریکردنی یاریزانەکانە ئێمە گەر سێری هەڵبژاردەی فەڕەنسا بکەین لە نەبوونی مپاپێیا دایما کێشەی بۆ دروست ئەبێ کەواتە ستایلی یاریکردنی ئەسێرەیەکی وەکو مپاپێ زاڵە بەسەر ستایلی یاریکردنی فەڕەنسایە کۆی مەنزومەی یاریکردنەکە چۆتە خزمەتی مپاپێوە نەک مپاپێ بخرێتە ناو مەنزومەی یاریکردنی فەڕەنساوە ئەم ئەلێرەیە هەڵەکەی دیشامپ دەرئەکەوێ. ڕاستیە تۆ گەر سەیری یاریەکە بکەی ئەوەی دوێنێ بۆ نمونە بە هاتنە ناوی بۆ نمونە جیرۆ ئاستێکی باشی پێشکەش کرد بەڵام ناتوانێت بۆ نمونە شێوازی یاریکردنی جیرۆ بە شێوەیەک تەوزیف بکە کە بتوانێت نەتیجەی هەبێ ینی زۆر ڕێک پێیان وابوو کە بۆ نمونە هۆڵندا ئەگەر لە یاری دوێنێشەوە بە خاڵێک بێتە دەرەوە ڕەنگە براوە بێت بە یەکسانبوون وەکو براوە بەڵام من پێم وایە فەڕەنسا دوێنێ براوە بوو کە توانی خاڵێک لە هۆڵەندا بەدەست بێنێ لەبەرەوەی گۆڵێک حسا هەژمار نەکرا لە یاریەکەیە لە هەمان کاتە زۆر کاتەمان بینی بۆ نەختوڕەتی هین تەنا ئەگەر پەلەپەلکردن نەبووە ڕەنگە هۆڵەندا بە ئەنجامی زیاتر لە گۆڵێک یاریەکەی ببردایەتەوە لە بەرامبەرا فەڕەنسا فەڕەنسا ڕاستە هەر ژمارەیەکی گەورەیە بەڵام تا ڕادەیەک خەلەلی تەکتیکی بە شێوازی یاریکردنەکەیەوە دیارە تۆ ئەگەر سێرت کردایە بۆ نمونە خەتەیەکی تەکتیکی تۆکمە و جێگیر نەبوو بە یاریکردنی فەڕەنساوە تۆ بتانی خوێندنەوەیەکی بۆ بکەی بڵێ لە ئەم ڕاهێنەرە لە کاتی هێرشبردنا بەم شێوەیە بهێرشەکە لە کاتی بەرگریکردنا بەم شێوەیە بەرگریەکە هەموو تۆپەکان کابوو لە دەوری لە دەوری کانتێ خولایەوە کانتێ بە تەنیا نەجمی یاریەکە بوو لە هەڵبژاردەی فەڕەنسا زۆر باشە. دیشامپ ڕاهێنەرێکە کە یەعنی سەرکردایەتی جیلێک لەو جیلەی پێ بکرێت، دیشامپ ئەو کوالێتیەی هەیە، دیشامپ ئەو شایستەیی هەیە کە بۆ نمونە بەردەوام بێت لە کاری ڕاهێنەرایەتی هەڵبژاردەی فەرەنسا، یەعنی بگەڕێمەوە بۆ دواوە بردنەوەی نازناوی مۆندیال یاخود نەیشن لیگ پەیوەندی بە دیشامپۆ هەبوو، لێهاتووی دیشامپۆ هەبووە لە ماوەیە ڕابردووە؟ سکۆلاری قسەیەکی زۆر بەناوبانگی هەیە ئەڵێ هەڵبژاردەی بەرازیل کاتێک ڕاهێنەری هەڵبژاردەی بەرازیل بوو ئەڵێ چوومە ژوورۆ پێیان بڵێم چۆن یاریکە ئەڵێ کە چوومە ژوورۆ ڕۆناڵدۆم بینیم ئەدریانۆم بینیم کاکام بینی یاریزانانم وتم باش من چیان پێ بڵێم هیچیان پێ ناڵێم بێگومان زۆر جوانە بۆ نمونە هەڵبژاردەی باسکی ئەمریکا هەموو نەجمەکانی NBA هێنن ئەیکەنە هەڵبژاردەی ئەمریکاوە ڕاهێنەری هەڵبژاردەی ئەمریکا بینی هی باسکەی ئەمریکا سێرەکەی ژمارەیەکی زۆر بچووکە لە بەرچاوی ئەم هینە ئەم ئەستێرانەیە دیشامپیش بە هەمان شێوەیە ئەنی بۆ نمونە یەکێ لە خاڵە بەهێزەکانی زێدان ئەوە بوو لە ڕیال مەدرید خۆشی ئەستێرێکی گەورە بوو لەبەرئەوە ئەیتوانی شێوازی یاریکردنی خۆی بسەپێنێ بەسەر هەر نەجمێکا کە ئەتۆ یاری بۆکە بەڵام دیشام ئێمە زۆر بینیمانە لە یەکێتی وەرزشەکانە کۆمەڵێ هەڵبژاردە هەیە ڕاهێنەرێکیان بۆ دانرێت کە بەڕاستی نازانی خاڵی بەهێزی ئەم ڕاهێنەرە چییە و نازانی پاساوی دانانی ئەم ڕاهێنەرە چییە ینی من ئێست دیسانەوە چمە سەرێ لە هەموو هاندەرێکی تۆپی پێی لە جیهانا بپرسە ساوزگەیت بۆ بووە بە ڕاهێنەری کاتێکا ساوزگەیت نە بە یاریزان یاریزانێکی زۆر گەورە بووە نە لە ڕاهێنەری یا ڕاهێنەرێکی زۆر گەورە پڕینجاز بووە ئەیەن کەوکەبەیەک لە ئەستێرەکانی ئینگلتەرایانە دەستی نەتیجە لە کاتێک ئێستا ئەبینین ئینگلتەرا خەریکە ڕووبەڕووی هەڕەشەی زوو بەجێهێشتنی یۆرۆ بۆتەوە کە ڕەنگە فەڕەنساش ئەگەر بەم جۆرە بێت من دڵنیام فەڕەنسا گەر بەم شێوازەی ئێستا یاری بکا لە یاری داهاتووشیا بە هەمان شێوە تووشی کێشەی گەورە بێ بەڕاستی دیشامپ لە ئاستی ئەوەیان نییە کە بەم جۆرە مامەڵە بکە و لە ئاستی ئەوەیان نییە کە خطەی یاریکردنی خۆی هەم خطەی تەکتیکی و هەم لە شێوازی گۆڕانکاری تەکتیکیەکانی کە هەیەی بتوانێت بیسەپێنێ ئێمە دوای یاریەکە بینیمان جۆرێک لە بێباکی و جۆرێک لە سوخریە بە هینەوە دیار بوو بە مپاپێوە دیار بوو کە یاریەکەی بۆش حتا وەکو ڕاهێنەر هاواریە کرد وەکو ڕاهێنەر ئینفعالیە کرد لە دوای یاریەکە سەر ڕای ئەو نەتیجەیە کە یان کاتە بەرامبەر مەترسیەکی گەورە لە پۆڵنداوە ئەبینین سێرەکەین لەگەڵ یاریزانانی هۆڵندایە پێکەنین و ئەمە کە ئەمە ڕەنگە تا ڕادەیەک سیر بێ بۆ یاریزانێکی وەکو مپاپێ کە مپاپێ پێویستە لەناو هەڵبژاردەی هینا لە ناو هەڵبژاردەی فەڕەنسایە بخرێتە گەڕ نەک هەڵبژاردەکە بخرێتە گەڕ بۆی کە مپاپێ خزمەت بکە و مپاپێ دیارتر بخا لەوەی کە هەیە مپاپێ بکە بە نەجم کاتێک ئێمە بینین ژمارەکانی مپاپێ لە یۆرۆ بەڕاستی ژمارەی گەورە نین لە ڕووی گۆڵکردنەوە لە ڕووی مشارەکەی تهدیفیەوە بەڵام مونتەخەبی فەڕەنسا وەکو هەڵبژاردەیەک، وەکو مەنزومەیەک، وەکو گروپێک، هەڵبژاردەی فەڕەنسا بۆ خۆی ژمارەیەکی بەهێزە کە پێویستە قسەی لەسەر بکرێ و پێویستە کاری لەسەر بکرێ بۆی کە ئەنجامی زیاتری هەبێ کە من پێم وایە لەم مەرحەلەیە و لەم پاڵەوانێتیە دیشام مۆفەق نەبووە لەوەی زۆر کە ئەمە باشە بکات. زۆر جار ئێمە باسی تاقیکردنەوەی ڕاستەقینە ئەکەین یانی دەوترێ بۆ نمونە هەڵبژاردەی ئەڵمانیا تا ئێستا تاقیکردنەوەی ڕاستەقینەی نەکردووە دوو یاری کردووە بەڵام بەرامبەر سکۆتلەندا و مەجەڕ تاقیکردنەوەی ڕاستەقینە نین ئەم تاقیکردنەوەی تاقیکردنەوەیکی ڕاستەقینە بوو بۆ هەڵبژاردەی فەڕەنسا هۆڵەندا یعنی پێ دوایە لەمەوە خەیالەکانی هەڵبژاردەی فەڕەنسا دەرکەوت. لە ڕاستیا ئەگەر مپاپێ تیا بوایە ڕێک بە قاڵب ئەمە تاقیکردنەوەیکی ڕاستەقینە بوو بەڵام ئێستا بۆ نمونە ڕەنگە گەر دیشام بدوێنی باسی ئەوەت بۆ بک بڵێ پاپەی تیانە بووە بۆیە نەمانتوانیوە لە ڕووی هێرشبردنەوە ئەو ئاستە نمونەیە پێشکەش بکەین بەڵام بۆ خۆی ئەگەر هەڵبژاردە لە بەرامبەر هەر هەڵبژاردەیەکی ڕکابەریە یاری بکە ئەگەر مستەوایەکی باش پێشکەش بکا بە دڵنیایی هەموو یاریەکە تاقیکردنەوەی ڕاستەقینەیە ئێمە هینمان بینی ئەڵمانیامان بینی هەموو کەس پێی وایە کە ئەم دوو یاریە تاقیکردنەوەیکی ڕاستەقینە نییە بۆ ئەڵمانیا بەڵام ئەڵمانیا ئایا مستەوای خۆی پێشکەش کریان نا؟ ئەخە بەرامبەر دوو تیپ کە هیچ مەبەستم بێگومان توانی لانی کەم لانی کەم توانی پلانی تەکتیکی ڕاهێنەر تاقی بکاتەوە لەم یاریە یعنی تۆ ئەگەر تیپەکەی بەرامبەریشە تیپێکی ڕکابەری بەهێز نەبێ کە مدەڕیبێکی گەورە یاریزانی گەورەی تیانەبێ لانی کەم تۆ بێ بوون پلانە تەکتیکەکانی خۆت تاقی بکەیتەوە لەناو ئەم یاریانەیە تا بزانی ئایا لە یاریەکی گەورەیە چۆن ئەتوانی جێبەجێی بکەی و خاڵە بەهێز و خاڵە لاوازەکانی تۆ چییە. بەڵام دیشام سەر ڕایەوەی کە لە یاریە ئاسانەکانە ناتوانێت ئەمانە تاکاتەوە لە یاریە گەورەکانیشا بەڕاستی ناتوانێت ئەمە ئەمە تەوزیف کە تاوەکو بتوانێت سەرکەوتن نەم ساشانی زۆر بە زەحمت توانی برنەوە بەدەست بێنێ ینی بەڵێ زۆر باشە سەبارەت بە هەڵبژاردی هۆڵندا هۆڵندا و کومان ینی یاریی خراپیان پێشکەش نەکرد ئەو هۆڵندایی کە بەردەوام چانسی هەوەری نییە لە پاڵاوتێ گەورەکانە هەمیشە بە ئاستی باشەوە دەرەکەوێت بەڵام ئەنجامی نییە، چۆن ئەڕوانیتە هۆڵندای کومان؟ هەڵبژاردەی هۆڵندا کاک گۆران هەمیشە بینیمە هەڵبژاردەی هۆڵندا هاوسەنگییەک لە ناو پێکهاتەکەیا هەیە. من لە 86 بۆ 87ەوە سێری هەڵبژاردەی هۆڵندا ئەکەم، هەڵبژاردەی هۆڵندا هەمیشە ئەستێرەی هێرشبەری بەهێز، و ئەستێرەی بەرگری بەهێز و لە ناوەڕاستیشا ئەستێرەی باشی هەبووە. ئێمە هەر لە سەردەمی ڕایکارد و گۆلێت و ڤان باستن سێری کەی کە کومانیش خۆی یەکێ بوو لە ناو ئەو کەتیبەی کە هۆڵەندا هەیبوو لە 88 و 87 هەتا ئەگاتە سەردەمی ئۆڤەرمارس و کلایڤێرت و ئەمانە تاگاتە بەڵام لەم تەشکیلەیەی کومان کە هەیەتی تا ڕادەیەک لاسەنگە، زۆربەی نەجمەکانی لە هێڵی دواوەن لە جیاتی ئەوەی لە هێڵی پێشەوە بن. یانی ئەبینی لایەنی بەرگری تیا زیاتر بە بۆنەی ناوەوە نەک وەکو شێوازی یاریکردن، مەبەستم لە ناوی نەجمەکانە، ئەستێرەکانی هەڵبژاردەی یانی تۆ گەر ئێستا سێری هەڵبژاردەی هۆڵەندا کەی ڕەنگە دوو ناو تیایا سەرنجت ڕابکێشێ، یەکەمیان کومانی ڕاهێنەرە دووەم ڤان دایک. جوان. بەڵام لە کاتێکا جاران ئەگەر سێری بکردایە سایەی یاریزانێکی وەکو کلایڤێر وەکو ئۆڤەرمارس یاریزانێکی وەکو ڤان برۆنخۆرس ڤان بۆمێل ئەمانە بە شێوەیەک بوو کە تۆ ڕاهێنەرت ناناسی بەلاتەوە گرنگ نەبوو کێ ڕاهێنەرە و کێ سەرکردایەتی ئەم پێکهاتەیەکە بەڵام وەکو مەنزومە وەکو پێکهاتە وەکو هەڵبژاردە هەڵبژاردەیەکی تۆکمەیە بە تۆزێک لە گۆڕانکاری لە لە یاریەکانە کە ئەمە تا ڕادەیەک کومان ئەتوانێ بیکە بۆ لە بەروی کومان ئەزمونێکی هەیە وەکو یاریکردن لە ناو لە ناو خەتەی تیکی تاکایە و خۆیشی سەرکردایەتی چەند ئەگەرچی سەرکەوتوو نەبوو بۆ نمونە لەگەڵ بەرشەلۆنە و لەگەڵ کێ و کێ بەڵام بۆ خۆیشی ناو چەند ئەزمونێکی ڕاهێنەریانە توانیویەتی ئەمە من پێم وایە ئەگەر کومان تۆزێک ئازایانە مامەڵە بکە ڕەنگەوەی کە کرۆیف کردی لە هۆڵنداوە هات لە بەرشەلۆنە گۆڕانکاری لە تیکی تاکا کرد و شۆڕشێکی دروست کرد لە بەرشەلۆنە کومان ئەگەر یەک تۆز بڵێ بوێر بێت ئەتوانێت ئەم گۆڕانکاریە دروستکە ئەتوانێت گۆڕانکارییەک بکات کە هەم خەتەیەکی هجومی جێبەجێ بکات لە بەرەی ئەستێرەکانی لەو ئاستەیان و هەم لە هەمان کاتە یارییەکی جوان پێشکەش بکات و لە هەمان کاتە جڵەوی یاری بگرێتە دەست و یاریگا لە دەستی خۆیان بێت لە جیاتی ئەوەی کە هەندێ جار ئەبینین بە تایبەت لە یاریەکەی فەڕەنسا هەندێ جار هەڵەی زۆر زەقمان ئەبینی لە یاریزانانی هێڵی ناوەڕاستی یانەی هەڵبژاردەی هۆڵەندا کامە لە ئاستی هەڵبژاردەیەکی وا گەورەیان نیوە، زۆربەی ئەو کارەساتانەی کە بەرامبەر کە بەسەر هۆڵەنداش هاتووە لە ئەنجامی ئەم جۆرە لە بێباکی یاخود لە ئەنجامی جۆرێک لە ترسنۆکی ڕاهێنەر بووە لەوەی کە بتوانێت لە جیاتی ئەوەی فشاری بەردەوام بخاتە سەر هەڵبژاردەی بەرامبەر فشارەکانی کەم کردوێتەوە لە ترسی هێرشی هەڵگەڕاوە لە ترسی ئەوەی تۆپێک دەرچێت لە ناوەڕاست یاخود لە ترسی هەڵەیە کە بێتە هۆی گۆڵ لە بەرامبەر هەڵبژاردە. زۆر باشە با فەرەنسا جێ بێڵم لەگەڵ هۆڵەندا ئەمڕۆ یارییەکی گرینگ هەیە، هەردوو هەڵبژاردەی پرتوگال و تورکیا ڕووبەڕوو یەکتر بنەوە، هەردوو هەڵبژاردە خاوەنی سێ خاڵن، هەڵبژاردەی پرتوگال پرتوگال و دەستپێکەم یاری یەکەم بە زەحمەت سەرکەوتنی تۆمار کرد، بەڵام یاریی باشی پێشکەش کرد، یانی تۆپەکە ناچووە گۆڵەوە دەست کەس نەبوو زۆر جار زۆر باشی بەڵامی تر گۆڵت بۆ ناکرێ پرتوگال لەو یاریە ئاستێکی بەرزی پێشکەش کرد سەبارەت بە پێکاتی پرتوگال زۆرێک ڕایان وایە پێکاتی پرتوگال یەکێکە لە باشترین پێکاتەکانی یۆرۆ پێکاتەیەکی تێکەڵ لە یاریزانی گەنج و بە ئەزموون پێکاتەیە کە توانای بردنەوەی نازناوی هەیە. پرتوگال پێش هەموو شتێک کاک گۆران پرتوگال بچێتە بەم پێکهاتەی ئێستا بچێتە ناو هەو پاڵەوانێتیەکەوە یەکێکە لە پاڵێوراوەکە بۆ لە بەرەوەی ئەستێرەیەکی گەورەی وەکو کریسیانۆ ڕۆناڵدۆی تیا سەر ڕای تێپەڕبوونی تەمەنێکی زۆر کە لە تەمەنی وازهێنان نزیک بۆتەوە بەڵام ئێمە ئەبینین وەکو ڕاهێنەرەکەی کە وەکو بەرگریەک لە ڕۆناڵدۆ کردی ڕۆناڵدۆ لە وەرزی ڕابردووە لە خولی سعودی ژمارەکانی جێی سەرنجن بەڕاستی لە لە ڕووی بەشداریکردنی گۆڵ لە ڕووی تۆمارکردنی گۆڵ و لە ڕووی یاریکردنیشەوە یاریزانێک لە تەمەنی 39 ساڵە بتوانێت هەموو یاریێک 90 خولەک یاریکا کە بەڕاستی ئەمە ئەمە جۆرێکە لە بڵێم بڵێم دەرچوونە لە تێڕوانینە زانستیەکان بۆ هەندێک بۆ هەندێک هاندەر بە هەندێک خەڵک بە زوعفی تیپی هەڵبژاردەی پرتوگال ئەزانن لە ئێستایا. مەرج نییە تۆ هەندێ جار پێویستت بە تەسویقیشە بۆ هەڵبژاردەکە لەم سەردەمەیا وەرزشی تۆپی پێ بە تەنیا وەرزش نییە لەم سەردەمەیا ئابووریە لەم سەردەمەیا ڕیکلامە لەم سەردەمەیا ڕاگەیاندنە promotion ە هەموو ئەمانە سای هەیە بەسەر تۆپی پێ کۆمپانیا فرە نەتەوەکان وەکو کۆکا کۆلا ئەمانە وەکو نایکی ئەمانە سایەیان هەیە کاریگەریان هەیە بەسەر تۆپی پێوە لەبەرئەوە ناتوانی وەرزش وەکو ساڵی نەوەتەکان یاخود ساڵی هەشتاکان سەیر بکەی تۆپی پێ بەو جۆرە سەیر بکەی کە بە تەنیا چێژ بێ و بە تەنیا وەرزش بێ لەبەرەوە هەمووی کاریگەری هەیە نەخێر من پێم وایە بوونی وەکو چۆن میسی میسی لە یاری یەکەمی کوپا ئەمریکایە کە دوایی باسی ئەەکەین میسی ئاستێکی زۆر خراپی پێشکەش کرد بەڵام دواجار میسی لە ناو یاریگایە بێ بۆ خۆی ئەگەری هەیە لە هەر ساتێکا گۆڕانکارییەک دروست کا وەکو بینیمان. مامۆستا ژوان یانی من پێم وایە ئێستاش بوونی ئەم دوو یاریزانە بە درێسی هەڵبژاردەکانیانەوە لە نێو یاریگایە ترسە بۆ یاریزانانی تیپی بەرامبەر یانی کاریگەری گەورەی هەیە ئەسڵەن گەورەترین حساب بۆ ئەم یاریزانە ناکرێت لە ئێستایا. ڕۆناڵدۆ کاک گۆران ئێمە گەر تۆزێ بگەڕینە دواوە ڕەخنەیەکی زۆر لە کەریم بنزیما گیرا کاتێک کریستیانۆ ڕۆناڵدۆ لە یانەی ڕیاڵ مەدرید بوو پێیان وابوو گۆڵکردنی بە هەم لە ئاستی پێویستا نییە ئەگەرچی ئەم یاریزانە سەرڕمە و چی و چی بەڵام ڕۆناڵدۆ ئەگەر گۆڵیش نەکا مەساحەت بۆ دروستەکە یاریزان سەرقاڵەکە هەندێ جار بۆ نمونە دەرفەتی گۆڵکردن دروستەکە ڕۆناڵدۆ نات ناتوانێت بڵێ لە یاری پرتوگال یارەکەی پێشوو پرتوگالە هیچی نەکرد کۆمەڵێ هەوڵی یا بەڵام سەرکەوتوو نەبوو هەموو هێرش بەرێکیش لەم ساتانە و هەندێ جار هەندێ جار کاک گۆران لە سەحافەی عالەمیە زۆر ڕەنگی یاوەتەوە هەندێ جار ئەبینی پێویستە ڕۆناڵدۆ ئێمە لە یاری بە من لە ژیانما ڕەنگە کەمترین جار ڕۆناڵدۆم بینی بێ خۆی ناچار بێ گەڕابێتەوە هێڵی ناوەڕاست بۆی تۆپ بەرێ لە یاری پێشوە ڕۆناڵدۆ چەند جارێک بینیمان گەڕایەوە ناوڕاست بۆی تۆپ بەرێ لە بەرەی برۆنۆ فرناندیش و ئەمان هەندێ جار کە پێویستە پاسی بەنێ پاسی نانێ ئەم فرە ئەستێرەییە لە هەڵبژاردەشە هەندێ جارە بێتە زیان لەو لاوە لیاو پێویستی بۆیە کە خۆی دەرخات بۆی ئاسێکی نمونە بینی چەند جارێک شوت لێیە سەرکەوتوو نابێت. ئەبینی لەم سەرەوە برۆنۆ فرناندش و چەند یاریزانێکی تر ئەیانەوێ بە هەمان شێوە خۆیان دەربخەن، ئەم کاتەشا سەرکەوتوو نابێ. ئەمە وا ئەکا کە ئەو تەنسیقەی لە هێڵی پێشەوەی هەڵبژاردەی پورتوگالە لە جیاتی ئەوەی ئەستێرەکانی ببێتە خاڵی بەهێز بۆ هەڵبژاردەکە، ئەبێتە خاڵی لاواز بۆ هەڵبژاردەکە لەم حاڵەتەیا. ئەرکی ڕۆبێرتۆ مارتینێز نییە ئەم شتانە کۆنترۆڵ کا. لە ڕاستیا مارتینێز ڕاهێنەرێکی زۆر باشە کاک گۆران، ئێمە بیرمان نەچێت پێش هەڵبژاردەی پورتوگال ڕاهێنەری کوێ بووە؟ بەلجیکا بووە. لەبەرئەوە سێری ئێستەش بەلجیکا کە یاری ئەکا شێوازی یاری کردنی ڕۆبێرتۆ مارتینێزی پێوە دیارە هەموو بەشێکی زۆر لەو نەجمانەی کە لە هەڵبژاردەی بەلجیکا یارییەکەن ڕۆبێرتۆ مارتینێز سەریخستوون بۆ هەڵبژاردەکە و پێکهاتەی سەرەکی هەڵبژاردەکە و ئێستەش لەناو هەڵبژاردەی بەلجیکایە ژمارەیەکی بەهێزن ئەمانە بەهۆیەوەی کە مارتینێز کاری یاری پێکردوون و بەشداری پێکردوون بۆ هەڵبژاردەی پرتوگالیش ڕۆبێرتۆ مارتینێز بەڕاستی توانی وەکو سانتۆس بکە. بەڵام ئایا سانتۆس زیانی کرد یا سوودی بە خۆی گەیاند کاتێک ڕۆناڵدۆی لەسەر یەدەگ کرد بە یەدەگ و هەڵبژاردەکەشی کرایە دەرەوە؟ لەبەرئەوە ئەم ئەیەوێ ئەو ئەزموونە دووبارە نەکاتەوە و ئەیەوێ ئایا بزانێ ئەگەر ئەزموونێکی پێچەوانەی ئەوەی پێشوو ئایا سوودی لێ وەرەگرێ یان نە کە من پێم وایە مەرج نییە تۆ یاریزانێک هەڵسەنگاندنی بۆ بکەی لە یەک یارییە مباپێ ژمارەی گەورە گەورەی هەیە لەناو هەڵبژاردەی فەرەنسا بەڵام دوو یۆرۆیە بۆ نمونە مپاپێ بینی ژمارەیەکی بەهێز بێ لەناو هەڵبژاردەی فەرەنسایە مەرج نییە مپاپێ گۆڵت بۆ بکا بەڵام مەرجە مپاپێ دەرفەتی گۆڵکردنت بۆ بڕەخسێنێ مەرجە مپاپێ مەساحەت بۆ دروست بکا ڕاست. ڕۆناڵدۆ سورعەتی هەیە شوتی هەیە کەللەی هەیە هەموو ئەوەی کە یاریزانێکی تۆپی پێ پێویستی پێیەتی لە ڕۆناڵدۆیا هەیە بەڵام کاتێک کە لە یارییەکە. گۆڵ ناکا ئەمە گەورەی ئەستێرەیەکی وەکو ڕۆناڵدۆ و میسی دەرەخا کە کاتێک گۆڵ ناکا ڕەخنەی لێ گیرێ لەبەر چی لەبەرەوەی هەموو هەوادارێکی تۆپی پێ هەموو هاندەرێکی تۆپی پێ چاوەڕێی ئەوە ئەکا لەم لەحزەیە ڕۆناڵدۆ و میسی گۆڵ بکەن کەواتە ئەمە گەورەی ڕۆناڵدۆیە بەڕاستی نەک ئەوەی کە لاوازی ڕۆناڵدۆ یاخود پێمان وابێ ڕۆناڵدۆ و میسی تر کۆتایی هاتوون ڕەنگە ئەمە وەکو عەرەب ناوی ناوە ئاخر ڕەقسە ئەمە دوایین سەمای ڕۆناڵدۆ و میسی بێ ئێمە بیبینین بۆیە لە بری ئەوەی کە بۆ نمونە بەم جۆرە فشار بخرێتە سەر ڕۆناڵدۆ و میسی من پێم وایە هەموو چاوەکانی جیهان پێویستە ئە لەسەر ئەوە بێ کە بۆ دوایین جار ئێمە چێژ لە دوو ئەستێرەی تۆپی پێ وەربگرین کە ڕەنگە لە دوایان پاڵەوانێتیە ماڵئاواییمان لێ بکەن و چیتر نەتوانین ئەو بەهرانە ببینین کە لەوانە هەبوو. زۆر زۆر باشە. هەڵبژاردەی پرتوگال لە کوێیا کێشەی هەیە؟ بەشێک پێیان وایە هێڵی بەرگرییەکەی بۆشایی زۆر دروست ئەبێ، بە پێچەوانەوە پێیان وایە لە هێڵی ناوەند ئەم تیپە لە باڵەکان لە هێرشبەری یاریزانی زۆر زۆر باشی هەیە، پێت وایە هێڵی بەرگری کێشە بێ بۆ هەڵبژاردەی پرتوگال؟ لە بەینی هێڵی بەرگری و هێڵی ناوەڕاستە نەک بە تەواوەتی لە ناو هێڵی بەرگریە، لە ناو هێڵی بەرگری هەندێ جار ئەو ڕەبتەی لە نێوان بۆ نمونە لە مەرکەزی ئیرتیکازا هەندێ جار وەکو پێویست ئەمڕۆ ئەم ڕۆڵە ناگێڕێ لە کاتێکا پێویستە ئیرتیکاز خەتی وەسڵ بێ لە بەینی بەرگری و ناوەڕاست و هێرشبەریە. ئێمە زۆربەیمان یاریزانی ئێرتیکازمان بینیوە، هەندێک جار ئێرتیکازەکان ڕۆڵی لیبرۆش ئەبینن. بۆ نمونە ئێمە کروسمان هەیە، کروس لە زۆربەی یاریەکانە بیبینە دایمە یاریزانی بەرامبەر ڕاکێشێ، ئێرتیکازی بەرامبەر ڕاکێشێ، یاری یاریزانی هێڵی ناوەند کە مکەلەف کراوە بۆی کە چاودێری ئەم کار ڕایەکێشێ بۆی بۆشایی دروستکا بۆ یاریزانەکانی هاوڕێی ئەگەر نەشتوانی خۆی تۆپ تەوزیعکا. لەناو هەڵبژاردەی پورتوگالە خەلەل ئەمەیە لە ئێرتیکازی پورتوگالە خەلەلێک هەیە کە هەندێ جار ئەبینین ئێمە لە یاری یەکەما بینیمان زۆر جار پێپێ و یاریزانانی هێڵی بەرگری ناچار بوون بە شێوەیە بە شێوازێکی هەڕەمەکی تۆپ فڕێنەوە بۆ پێشەوە کە ئەمە دواجارە بێتەوە بە فشار بۆ سەر هەڵبژاردەکەیان کاتێک کە تۆ بەبێ ئامانج تۆپ تەشتیتەکەی بۆ پێشەوەی یاریگا دواجار ئەم تۆپاچێتەوە بەر لە سەتا هەشتای ئەم تۆپانە ئەچێتەوە قاچی تیپی بەرامبەر و ئەبێتەوە فشار بۆ سەر تۆ بۆیە زۆر کەم ئەبینین ئێستا جارانیان و بۆ نمونە یانەکانی خۆمان هەشە لەو خەلەلانەی کرێ دایمە تۆپ بە ئاسمانەوە بکە چۆ سەر بەرگری لێدرایە بۆ پێشەوە لەوێ لێدرایە بە هەمان شێوە ناکرێت ناو هەڵبژاردەی وەکو پرتوگالە یاریکە بۆیە ئەگەر مارتینێز ئەم خەلەلە چارەسەر بکە ئەم خەلەلە هەم لە هێڵی ناوەند و هەم لە هێڵی بەرگری هەڵبژاردەی پورتوگال چارەسەر زۆر باش هەرچەندە پەیوەندی بە بابەتەکەشەوە نییە کۆمەڵە کۆمێنت هاتووە یەکێ لەوانە ئەڵێ ئەڵمانیا یۆرۆ ئەبات با ئەم کۆمێنتە بمێنێ. وەڵاهی دوور نییە من پێم وانییە بەشێک لە هەڵبژاردەکان یانی ئەو هەڵبژاردانەی کە پاڵێوراون هەڵبژاردەی پرتوگال هەڵبژاردەی ئەڵمانیا هەڵبژاردەی ئینگلتەرا پێش ئەم دوو یارییە نازانم بۆ هەر لە خۆمەوە ئیسپانیا ئیسپانیا یەکێکە یەکێ لە خراپیەکانی ئەڵمانیا ئەڵمانیا هەڵبژاردێکی زۆر بەتەمەنە هەڵبژاردێکی بەتەمەنە پێم وابێ بەتەمەنترین هەڵبژاردەی یۆرۆیە ئەگەر لەگەڵ سکۆتلندا یەکەم و دووەمە نازان بزەبت کامیان یەکەمە کامیان دووەمە بەڵام سکۆتلندا و ئەڵمانیا دوو بەتەمەنترین هەڵبژاردەی ناو یۆرۆن. زۆر باشە. ڕەنگە ئەمە خاڵێکی لاواز بێ بۆ ئەڵمانیا، ئەگینا وەکو ئەڵمانیا وەکو پێکهاتە هەڵبژاردەیەکی بەهێزە و زۆر یەکێکە باشە لە چیت هەیە پاڵێوراوەکان. بە کورتی لەسەر تورکیا کە لە یەکەم یارییا بە سەر ڕاهێنەرەکەی ڕاهێنەرێکی ئیتاڵیە مۆنتێلا لە ئامادەکاریەکانیشا زۆر تیپێکی باش بوو پێت وایە سەرئێشە دروستەکە بۆ تورک بۆ وەڵای لە پورتوگال؟ ئامادەکاریەکانم گۆران بە بە پێچەوانەوە پێم وابێ لە ئامادەکاریەکانا زۆربەی یاریەکانی دۆڕان ئەگەر لەسەر لە خەیاڵ لە بم. ببورە لە لە هەڵبژاردە لە دۆستانەکان تۆ مەبەستت لە سەرکەوتنە لە پاڵاوتن سەرکەوتنە بەڵێ بەڵێ لە لە پاڵ پاڵاوتنە بەڵێ ئاستێکی باشی نەک پێشکەش لە کرد دۆستانە بەڵێ بەڵام لە دۆستانە دۆستانە و ئامادەکاریەکانی پێش یۆرۆ بەڕاستی ئاستی زۆر خراپ بوو مۆنتێلاش بێگومان خۆشی اعترافی بەوە کرد کە بەڕاستی هەندێ لە پێم وابێ لە یاریەکانە پێنج گۆڵ بوو یا شەش گۆڵی لێکرا کە ئەمە هەڵبژ ئەنجامێکی کارەساتە کارەساتبار بوو بۆ هەڵبژاردەی تورکیا بەڵام هەڵبژاردەی تورکیا بە یەک بە یەک یاری نابێ پێوانەی بۆ بکەین وەکو چۆن بە یەک یاری ناتوانانی پێوانە بۆ هەڵبژاردەی پورتوگالیش بکەین ئەمشەو یاریی بەهێزە لەبەرچی لەبەرەوەی تورکیا ئەوێ بەڕاستی خۆی بسەلمێنەوە خۆی لەناو ئەو ئەنجامە خراپانەی کە بەرامبەر بە پورتوگال هەیەی مێژووە دەربێنێتەوە بێگومان لە مێژووە لە پورتوگال چەند یاری لەگەڵ پێم وابێ یەک یاری بەڵێ تورکیا نەبردوێتەوە بەڵێ لە تورکیا بەڵێ ما باقی یاریەکان لە کۆی شەش یاری پێنج یاری لە تورکیا بردوێتەوە ئەمە بەڵێ بۆ خۆی واکە ئەگەر ئەم شەو بە یەکسانبوونیش لەگەڵ پورتوگالە بێت بێتە دەرەوە مۆنتێلا توانێت ئەو حسابە بۆ خۆی کە بڵێم لە مەرامبەر پاڵەوانێک توانیومە یەکسان بووم بۆیە منیش بێگومان پاڵەوانم بەڵام بەدەر لە. قسەی گشتی لەسەر هەڵبژاردەی تورکیا، هەڵبژاردەی تورکیا کۆمەڵێک ئەستێرەی باشی پێیە، یەکێ لە هەرە ئەستێرە دیارەکان کە من پێم وایە زوڵمی لێ ئەکرێ ئاردا گولەریان خستۆتە سەروو ئەوە چاڵهانۆغلۆ، یانی لە وەرزی ڕابردووە من و تۆ بە بەردەوامی قسەمان لەسەر چاڵهانۆغلۆ کردووە کە یەکێک بووە لە یاریزانە هەرە کاریگەرەکان لە ڕیزی یانەکەی خۆیان بەڕاستی ئەمە نایشارینەوە کە لە میدیای تورکیا و لە میدیای جیهانی بە عام کار لەسەر دروستکردنی سوپەرەکەن. ئەردا گولەر کراوە بە سوپەر لە ناو تورکیا بەڵام بەڕاستی من پێم وایە یاریزانی سوپەر ئەگەر لە تورکیا هەبێ لە دوای جیلی پێشوو چاڵهانۆغلۆیە دوای چاڵهانۆغلۆ ئەنجا یاڵدزە دوای یاڵدز ئەنجا بەڕاستی ئەردا گولەر ئەردا گولەر گۆڵێکی کردو گۆڵێکی سەرنجڕاکێش بەڵام مانای ئەوە نییە ئەردا گولەر ئەستێرەی یەکەمی هەڵبژاردەی تورکیایە کە ڕەنگە ئەمشەو دەربکەوێ و ئەمە نەجمێکی لاوە، ئەستێرەیەکی لاوە، ئەم هەموو فۆکسە ڕاگەیاندنە و ئەم هەموو فشارە زیانی گەورەی لێیە لە جوانە، ئەردا زۆر گولەر، جوانە. چونکە ئێمە زۆرمان بینی بۆیان بەڵێ. کەرکیج یەکێک بوو لەوانەی کە بێگومان. ئێمە پێمان یان شمان وابوو بە لیۆنێل مێسی. پڕۆژەیەکی گەورەی وەکو میسییە، بەڵام ئانسۆ دوای فاتێ. بەڵێ ئێنسۆ فاتێ بەڵام دوایی بەڵێ. بینیمان ڕۆبینۆ ئەمانە بێگومان. بینیمان لە ژێر فشاری ئیعلامی و لە ژێر ئەو تەرکیزە زۆرەی ئیعلام کە کردبیانە سەری و ئەو بەرپرسیارێتیە گەورەی کە خرابووە سەری تووشی کارەسات بوون و دواجار لەناوچوون. زۆر باشە خۆشەویستانم ناوبڕێکی کورت وەرەگرین و پاشان دێینەوە خزمەت. دووبارە سڵاو مامۆستا ژوان با ڕاستەخۆ بچمە سەر یەکەم یاری هەڵبژاردەی ئەرژەنتین بەرامبەر بە کەنەدا لە کۆپا ئەمریکا کەنەدا لە تایمی یەکەم هەلی زۆری گۆڵی لەدەستدا یانی تایمی یەکەم ئەرژەنتینیشی خراپمان بینی بەگشتی بەڵام تایمی دووەم ئەرژەنتین توانی بگەڕێتەوە ناو کەشتی یاریەکە بەگشتی ئاستی ئەرژەنتینی چۆن بینی؟ ئەرجنتین یاریێکی باشی کرد من بە پێچوانی وایە پێیان وابوو کە یاریێکی خراپی تایمی یەکەمیش تامی یەکەمیش بۆ لە بەرەوەی کاتێک کە تۆڵی ئەرجنتین خراپە مانای وایە لە نرخی هەڵبژاردەی کەنەدا کەمەکەیت هەڵبژاردەی کەنەدا یاریێکی باش کرد نەک ئەرجنتین خراپ بێت ئەرجەنتین ئەیویست ئەو شێوازی یاریکردنەی خۆی بسەپێنێ بەسەر یاریەکە، بەڵام نەیتوانی لە بەرامبەر دوو باڵی بەهێزی هەڵبژاردەی کەنەدای ئەمە جێبەجێ بکە. ڕاستە تۆ ئێمامانەیە کاتێ ئەرجەنتین ئەچێتە ناوە هەمان ئەرجەنتین ببینین کە بەرامبەر هەڵبژاردە گەورەکان یاریەکە بەڵام تۆ بتەوێ و نەتەوێ کاتێ بەرامبەر بە هەڵبژاردەی کەنەدا یاریەکەی ئاستی خواست و ئاستی پرێسی تۆ و ئاستی خواستە دەروونیەکانی تۆ بەرامبەر بەم هەڵبژاردەیە تا ڕادەیەک بێ باکی تێکەوێت ڕەنگە هەندێک لە یاری یاریزانەکان بەو ئاستە وریا نەبن لەوەی بەرامبەر بە پارەگوای یا ئۆرۆگوای یا بەرازیل یاری بکەن هەڵبژاردەی ئەرجەنتین یعنی خودی میسی باسی باسی لەمە کرد کە ئەمە کەمکردنەوەیە لە بەهای هەڵبژاردەی کەنەدا کە پێیان وایە هەڵبژاردەی ئەرجەنتین بەڵام بۆ من بۆ منێک کە سێری تۆپی پێوەی کاڵێن وەکو کڕیار سێریەکەی هەڵبژاردەی ئەرجەنتین لەو مستەوایی پێشوویان نەبوو یاریی باشی کرد ئەویست ئسلوبی خۆی بسەپێنێ بەسەر یاریەکەیا بەڵام نەیەتوانی ئەم ئسلوبەی خۆی بسەپێنێ و لە هەمان کاتا هەلی گۆڵکردنی زۆری فەوتان ئێمە بە تەنیا چاومان لەسەر میسیە کە دوو هەلی گۆڵکردنی ئاسانی فەوتانەوە بەڵام بیرمان نەچێت لە تایمی یەکەمیشا هەمان شێوەی ئەو دیماریا فەوتانی ڕاست لاوتارۆ مارتینێز فەوتان بەڵێ لاوتارۆ عینەن شت فەوتانی یانی ئەگەر ئەگەر هەندێک جار حاڵەتێکی تهدیفی یانی هەلێکی گۆڵکردن ئەبێتە وەرچەرخان لە یاریەکە زۆر باشە ئەگەر ئەگەر دیماریا ئەو گۆڵی بکرا من پێم وایە ڕەنگە بە ئەنجامێکی گەورەتر هەڵبژاردەی ئەرجنتی برا چکە ئەمە ورەیە بە هەڵبژاردەی کەنەدا کە زیاتر پرێس بکاتە سەر هەڵبژاردەی ئەرجنتین دوو گرافیکمان ئامادەیە بە ستریچ بکەین بەیەکەوە مامۆستا ژوان دواتر لە گرتوەکانمان بەردەوام بیت. بەڵێ دیارە ئەرژەنتین خاوەنی پانزە نازناوی کۆپا ئەمریکای زۆرترین و پاشان ئۆرۆگوایش بە هەمان ژمارە کە ئەمساڵیش پێم وایە ئۆرۆگوای یەکێکە لە لەو تیپانەی کە پێکاتێکی زۆر باشی پێ وایە یەکێک لە تیپە بەهێزەکان و یەکێ لە پاڵێوراوەکان هەڵبژاردەی ئۆرۆگوای یعنی خاوەنی بۆ نە ڤالڤێردیە کە لە هەموو مەرکەزێکە تۆ توانای یاریکردنی هەیە خاوەنی ئاراوخۆی کۆمەڵێک یاریزان کە یعنی بە بە پاڵێوراوی ئەبینن یعنی هاندەری تۆپێ و پاشان دیارە هەڵبژاردەی بەڕازیل بە نۆ نازناو و چیلی و پاراگوای و پیرۆ هەرێکەیان بە دوو نازناو دیارە ئۆرۆگوای لە ساڵی 2011 نازناوەکەی بەدەستهێنا پاشان هەڵبژاردەی چیلی لە ساڵەکانی 2015 و 16 لە ساڵی 2009 بەڕازیل و ساڵی 2021 ئەرژەنتین مێسی توانی بە خەونەکەی بگات ئەمەش قۆناغی. کۆمەڵەکانە، کۆمەڵەی ئەرژەنتین پێکهاتووە لە ئەرژەنتین، پیرۆ، چیللی، کەنەدا، کۆمەڵەی دووەم لە بەڕازیل، عەفوو مەکسیک، ئیکوادۆر، ڤەنزوێلا، جامایکا، کۆمەڵەی سێیەم ئەمریکا، ئۆرۆگوای، پەنەما، بۆلیڤیا، کۆمەڵەی چوارەمیش بەڕازیل، کۆڵۆمبیا، پاراگوای، کۆستاریکا. کۆمەڵەی بەڕازیل قورسترە ئەرژەنتین. لە ڕاستیا کاک گۆران هەموو کۆمەڵەکان من پێم وایە هاوسەنگن بەڵام بەڕازیل تۆزێک قورسترە. لەبەر چی؟ لەبەرئەوەی ئەمریکای باشوور بە گشتی شێوازێکی یاریکردنی توندوتیژیان هەیە. ئەم یاری ئەگەر لە پیرۆ، لە چیلی، لە ئیکوادۆر، لە فەنزوێلا، لە ئۆرۆگوای، لە پاراگوای بە هەمان شێوە بینی کە کاتێک چی کە کاتێک ئەمانە ڕووبەرووی هەڵبژاردە گەورەکانی وەکو بەرازیل و ئەرجەنتینە بنەوە. لەبەرئەوە ڕاستە تا ڕاددەیەک هەڵبژاردەی بەڕازیل گروپەکەی سەختترە لەبەرەی کۆڵۆمبیا و پاراگوای لەگەڵایە، بەڵام ئێمە بیرمان نەچێت پاراگوای ڕەنگە ئەو ژمارە قورسەی جاران نەبێت. زۆر باش. وەکو ئۆرۆگوای ئێستا نییە، بەڵام تا ڕاددەیەک ئاسانترە گروپەکەی ئەرجەنتین ئاسانترە لەبەرچی لەبەرەی لە قۆناغی داهاتووشا ڕووبەڕووی هەڵبژاردە گەورەکانی وەکو ئۆرۆگوای و وەکو بەرازیل نابێت. زۆر باشە هاوکارانمان خۆشەویستانم چاوپێکەوتنێکیان لەگەڵ زۆر بەڕێز مامۆستا تاهیر بامۆکی لەسەر گفتوگۆ لەسەر وەرش و تۆپی ئەنجام داوە، ئەو گفتوگۆیە بین و دوایی دێینەوە خزمەت. سڵاوتان لێبێت سڵاو لە بیسەر و بینەری کەناڵی ئاسمانی پەیام بێت دیارە ئێستا من لە خزمەت مامۆستا مەلا تاهیر بامۆکیم دەربارەی ژیانی وەرزشی ئەو مامۆستا بەڕێزە کۆمەڵێک پرسیارەکەین دیارە مامۆستا مەلا تاهیر بامۆکی مامۆستایەکی ناسراوی کوردستان و ناوچەکەیە لە بواری ئاین و شەریعەتی ئیسلامی دەستێکی باڵا و کاریگەری هەیە. بەدەر لەم بابەتە ئێمە ئەمڕۆ باسی وەرزش دەکەین بزانین مامۆستا مەلا تاهیر بامۆکی لەگەڵ وەرزشا بەینی چۆنە. مامۆستا گیان سپاس بۆ دەرفەتە کە بە ئێمەت بەخشی. سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. مامۆستا مەلا تاهیر بامۆکی بەینی لەگەڵ وەرزشا چۆنە؟ بەڵێ بەخێر بێن یاخوا. بسم اللە الرحمن الرحیم. وەرزش بەشێکی گرنگە لە ژیانی هەموو مرۆڤێ چونکە یانی خواردن چەند پێویستە خەو چەند پێویستە وەرزشیش بۆ مرۆڤ ئەوەندە پێویستە من ئێستاکێ وەرزش ناکەم یانی ئەو وەرسانەی کە باون نایکەم بەڵام لە کاتی مناڵی و مێرد منداڵی و هەرزەکاری و ئەوانە وەرزشم کردووە مەسەلەن تۆپی پێ دوو گۆڵیم کردووە لە گوندی خۆمان لە بامۆک و لەگەڵ هەڵەبجە و تیپەکانی هەڵەبجە تەقریبەن لە ساڵی حەفتاکان و ئەو کاتە لە حەفتا تا 74 کە من لە هەڵەبجە بووم ئەو کاتانە هەم لە ناودێ یاری دوو گۆڵیمانە کرد یاری بالەمانە کرد هەم لە هاتین بۆ هەڵەبجە لەگەڵ هەندێ تیپ لە گەڕەکەکانی هەڵەبجە یاریمانە کرد ئەوانەی لە بیر من ئەوانن. ئینجا دوای ئەوەش حەزم لە مەلەوانی بوو من یانی حەزم لە مەلە بوو هەرچەند شاری ئێمە و مەملەکەتی ئێمە یانی ئەڵێم چونکە بەڵام بەداخەوە کە گۆم و دەریاچە و شتی وای تیا نەبوو لەو دوایانە کە هەندێک حەفر و شتی وا دروست بوون یانی بە بۆنەی زەراعەت و ئەوانەوە لەو گۆمانە مەلەمان ئەکرد مەسەلەن هەوڵمەدا کە فێری مەلە بم تۆزێک ئەزانم ناڵێم زۆر مەلەوانم بەڵام بەشی خۆم شتێک ئەزانم لە مەلەیش ئەوەش یەکێکی ترە لەو یاریانە. سەیری یاری ناوخۆییەکەی زیاتر یان وەکو وترێ مۆندیال و یا وڵاتە ئەوروپیەکان؟ وەڵا زۆر جار مۆندیالەکان یانی زیاتر گەل گەلانی دنیا سەر قاڵەکەن یانی یاریە جیهانیەکان ئینجا یاری ناوخۆیش ئەگەر بوترێ مەسەلەن فڵان تیپ و فڵان تیپ منیش مەجالم هەبێ هەر حەزەکەم یانی حتا ئەگەر مەجالم بێ ئەچم بۆ ساحەکە بۆ تەشجیعکردن جاری وا بوو ئەوەیشم کردووە تیپێکە حەزیان کردووە من لەوێ حزورم هەبێ ئەوەشم کردووە لەبەر خاتری و تەشجیعیان بکەم خوای گەورە پەروەردگار لە قورئانا یانی ئیشارەتێکی بەوە کردووە مەسەلەن ان اللە قد بعث لکم طالوت ملکا خوا بە بەنی ئیسرائیل ئەڵێ ئەوە خوا طالوتی کردووە بە مەلیکی ئێوە ئەوانیش ئەڵێن چۆن ئەبێ طالوت بێ بە مەلیکی ئەمە ولم یؤت سعة من المال لە کاتێکا ئەو ماڵی زۆری نییە یعنی دەوڵەمەند نییە پێغەمبەر وەڵامی داتەوە پێغەمبەری ئەو زەمانە ئەڵێ ان اللە اصطفاه ئەو خوای هەڵیبژاردووە بۆ مەلیکی وزاده بسطة فی العلم والجسم خوا دوو خەڵاتی کردووە هەم لە عیلما توانای زۆرە هەم لە جیسما. ئینسانێکی بەهێزە، ئینسانێکی بەتوانایە، لەبەرئەوە وەرزش جیسم بەهێز دەکا، یەکێک لەو خەڵەتانەی خوا بەو مەلیکەی داوە کە منەت ئەکا بەسەریا ئەوەیە، لەبەرئەوە من ئامۆژگاری هەموو کەسێک ئەکەم لە مناڵێکەوە هەتاوەکو پیرەمەردێ کە بەردەوام بێ لەسەر وەرزش یارییەکەن، یاری تۆپی پێ پێم خۆشە، یاری باسکە بالە مەسەلەن ئەمانە هەموو یاری خۆشن یاری تێنس مەسەلەن یاریەکی خۆشە هەرچەند ئەوەی سەیری تێنس کا ملی ئیتر زۆر هیلاکە بێ بۆ عەزەڵاتی مل باشە ئەوانە ئیتر مەلەوانیش یەکێکە لەو هینانەی هیواتم ئەوە بوو خۆزگە بتوانێ مەلەوانێکی باشم لێ دەربچوایە ئەگەر چۆن من پێم خۆشە گەنجێک لە مزگەوت عیبادەت کا مەسەلەن لە قوتابخانە زیرەکە وایش پێم خۆشە ئەو گەنجە فەراغێکی مایەوە بە وەرزشەوە بەسەری بەرێ بۆی هەم لەشی تون و تۆڵ و چاک بێ و هەم فەراغیشی نەبێ خەڵک تەماحی تێ بکا و شەیتان تەماحی تێ بکا. وەرزش یارییەکی یانی خۆشە شتێکی خۆشە میهنە و پیشەیەکی خۆشە بەڵام زۆر جار بەداخەوە ئێمە ناتوانین حەقی خۆی بدەینێ یعنی ئەبێ بە منافسەیەکی ناشەریفانە مەسەن لە بران بردنەوە دۆڕاندنە هەم یاریزانەکان و هەم جەماوەر ئەبێ بە ڕۆحێکی ڕاضیانەوە بچنە پێشەوە لە مەوزوعە یانی کابرا ئەڵێ کابرا ئەڵێ ئەگەر کاسبیەکەی ئەگەر حیزبایەتیەکەی ئەگەر هەر ئیشێکە ئەبێ بە ڕۆحی ڕاضیەوە بە ڕۆحی فەریق و تیم بچیتە ناوی ئێ چۆن ئەبێ وەرزشکار و جەماوەری وەرزشکار ئەگەر بیدۆڕێن شەڕ بکەن ئەگەر بیبەنەوە قولولولو بکەن و تەقە بکەن بە ئاسمان هەردووکی غەڵەتە ئەبێ ئێمە ئیستعدادمان هەبێ حەیات بریتیە لە سەرکەوتن و لە لە ژێرکەوتن بردنەوە و دۆڕاندن لەبەرئەوە ئەم جارە وتلک الایام نداولها بین الناس بە هەموو وەرزشکارەکان ئەڵێم جارێ دۆڕانتان دنیا ئاخر نەبووە کەعبە کەچ نەبووە هەوڵبەن جارێکی تر بیبەنەوە بەڵام بە ئەخلاقی جوان بە هەڵسوکەوت چ چەند خۆشە کاتێکە یاریزانێک ئەبینی لە کاتێکە تیپەکەی دۆڕانوێتی ئەڕوات مەسەن لەگەڵ ئەو یاریزانەی گۆڵی زۆری لێکردوون ماچی ئەکا پیرۆزبایی لێ ئەکا بۆ چونکە ئەزانێ ئەمڕۆ لەوە بەیانی لە ئەمە لەبەرئەوە من ئامۆژگاری هەمووان ئەکەم ئەوەی کە جەماوەرە و ئەچێ بۆ ساحەکان پشتگیری یاریزانەکان ئەکا ڕێز لە خۆیان بگرن ڕێز لە یاریزانەکان بگرن و ڕێز لەو ساحە و حەکەم و ئەوانە بگرن بۆ ئەوەی کەوا ثەقافە و ڕۆشنبیریەکی وەرزشیمان بۆ دروست بێ. یاریزانەکانمان هەوڵبەن یاری جوان بکەن و هەوڵبەن خەڵک فێری هاوکاری بکەن چونکە پاسدان کاکە سامان کە یاریزانێ پاس ئەدا بە یاریزانێکی تر ئەو پێڵێن تعاون على البر والتقوى یاریزانی واشمانێ ئەوە چاوچنۆک ئەڵی دەوڵەمەنەکان وڵی سیاسیەکانە ئەزانی چی هەر ئەوێ خۆی گۆڵ بکە ئەوە هەر نایباتەوە با پێ بڵێم بەڵام ئەو یاریزانەی ئەم ئەیا بۆ ئەوە یا بێتەوە بۆ ئەم دوایی یەکێکیان گۆڵەکە هەمویان گۆڵیان کردووە لەبەرەوە ئامۆژگاریان ئەکەم کەوا یەکەم لایەنی خوا بەرنەدەن نوێژیان نەفەوتێ ئەها چەند خۆشە لە عالەما لە هەموو جیهانا ئەو وەرزشکارانەی کەوا گۆڵەکە سوجدەیەکی شکر بۆ خوا ئەبا ئینجا هەیە مەسەلەن ئەمساڵ بوو پێرار بوو کەی بوو لە کاتی یاریە عالەمیەکانە لەبەر خاتری بانگی مەغریب و ئەوانە یاریەکان وەستان. مامۆستا لە ئاستی جیهان و لەسەر ئاستی ناوخۆیش بووی بە هاندەری چ هەڵبژاردە و چ وڵاتێک کە بردبێتیەوە یاخود دۆڕاندبێتی؟ وەڵاهی هەتا ئێستا خۆم یەکلایی نەکردۆتەوە ئا من هەر کەسێ یاری جوان بکا هەر دینێکی هەبێ هەر مەزهەبێکی هەبێ دەستخۆشی لێ ئەکەم وە لەوە چێ زۆر جاریش لەگەڵ ئەو لایەنابم کە لاوازە یەعنی پشتگیری ئەو لایەنەکەم کە لاوازە بۆ بەشکم مخوا ئەویش هەڵسێتەوە ئەوانە تا ئیستا خۆم نام نەناوە فلان تیپ و فلان تیپ و ئەوانە و جایی وایە شەڕەکە لەسەر بەرشە و لەسەر ڕیاڵ و لەسەر نازانم ئەمانات بەڕاستی ئەمە ئەمە عیبە یعنی تۆ لە دهۆکەوە تیپێ بێ بۆ هەڵەبجە یاری بکە لێرە معاملی ناشرین لەگەڵا بکەی سپاس بۆ ئێوەش بەخێر بێن یاخوا خوا یارمەتی هەموو لایەک. بەڵێ دیارە ئەمە گفتوگۆیەکی کورت بوو دەربارەی ژیان و بواری وەرزشی بەڕێز مامۆستا مەلا تاهیر بامۆکی کە باسی لە وێستگەکانی کاروانی وەرزشی خۆی کرد کە باسی لەوەش کرد کە لە ژیانی خۆی حەزی لە مەلەوانی کردووە بەڵام ئەو دەرفەتەی بۆ نەڕەخساوە کە مەلەوانی فێر ببێ من ئەگەڕێمەوە لای ئێوە. بەڵێ زۆر سپاس بۆ هاوکارمان کاک سامان دوا قسەم لەسەر ئەگەر خۆشەویستانم کاتم بەنە دوا قسەم لەسەر سیستەمی پاڵەوانتی کۆپا ئەمریکا و هەروا یاریگاکان ڕەخنەی لێگری. لە ڕاستیا پێش ئەوە من داوای لێبوردن ئەکەم بیرم چوو. بە ناوی ئێوەش و بە ناوی خۆشمەوە پرسە و سەرەخۆشی بۆ خێزان و بۆ یاریزانان و بۆ هەموو ئەوانەی کە هاوڕێ موقەدەم ڕزگار بوون کە کۆچی دوایی کردوە بەڕاستی لێرەوە پرسە ڕۆحی و شادی و خوای سەرەخۆشی گەورە خۆم لێی خۆش بی ان شاء ڕۆحی اللە. شاد بێت و ئیشەڵا جێی بەهەشت بێ. بۆ سەبارەت بە کوپا ئەمریکا لە زۆر بە ڕاستیا کورتی بەڵێ. زۆر بە کورتی ئەویش ئەوەیە کە سیستەمێکی زۆر خراپی هەیە لە سەرەتای دروستبوونیەوە هەتاوەکو ئێستا سیستەمێکی جێگیری نییە چ ساڵی چەند جارێک لە چەند ساڵ جارێک ئەکرێت چۆن ئەکرێت چۆن یعنی کاتە بۆ لە ساڵێکا دوو جار کراوە لەم کۆتاییە وای لێ هاتووە یان لە بەرەی میسی بیبات چەند چەند جارێک ساڵانە کرا کە ئەمە گوناحە بەرامبەر بە میسیان کرد ساڵ سێ ساڵ لەسەر یەک سێ خول لەسەر یەک میوانداری نەبووە بە هاتن و چوون کردویانە و یەکێ لەو شتە خراپانەی کە ئەوەیە کە بەڕاستی کوپا ئەمریکا ئەمساڵ کراوەتە خزمەتی بانگەشەکردن بۆ وەرزش لە ئەمریکایە چونکە بەڕاستی یاریگاکانی ئەمریکا یاریگانی یاریگای زۆر زۆر خراپن هەر مارتینێز یەکێ بوو لەوانەیە کە وتی هەتاوەکو ساحێبی ئەو یاریگایانە بین ئێمە هەر لە دوای یۆرۆوە بین یعنی ئێستا خراپترین یاریگا لە لە ئەمریکای جنوبی لە باشترین یاریگای ئەمریکا باشترە بەڕاستی ئەوەی کە باسی ئەکەن بۆیە زۆر گرنگە بیر لەم لایەنانەی کوپا ئەمریکا بکرێتەوە لە مەسلەی سیستمی یاریکردن و لە هەمان کاتا لە مەسلەی یاریگاکانی تۆپی پێ لەوێ چونکە بەڕاستی زۆر زۆر خراپ بووە ئەمە تەئسیری لەسەر هەم ئاستی یاریکردنەکان و هەم لەسەر ناوبانگی کوپا ئەمریکا کرد. سپاس بۆ ژوان ئەحمەد سپاس بۆ شرۆڤەکاری جەنابت. تۆپێ سپاس بۆ تەواوی بۆچوونەکانت خۆشەویستانم سپاس بۆ ئێوەش سپاس بۆ هاوکارانم تا بەرنامەی داهاتوو بە خوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ.